پێشمەرگەی کۆمەڵە پشتیوانی خەڵکی هەژار و چەوساوە. بۆ پێشوازی لە 31 ی جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە. بە درێژایی چەند دەیەی ڕابردوو پێشمەرگەی کۆمەڵە هێزی باڵی چەپی بزووتنەوەی شۆڕشگێرانەی خەڵکی کوردستان بووە بۆ خەباتێکی وشیارانە و ئامانجدار لە پێناو ڕێکخستن و وشیارکردنەوەی کرێکاران سەبارەت بە مافە سنفی، سیاسی و چینایەتیەکانیان و ئاگادارکردنەوەیان سەبارەت بە گرنگی یەکگرتوویی و هاوخەباتی لەگەڵ چینی کرێکاری سەرتاسەری ئێران و هاوچینەکانیان لە ئاستی دنیادا بۆ لەگۆڕنانی نیزامی چەوسێنەری سەرمایەداری و بنیادنان و دامەزراندنی کۆمەڵگایەکی ئازاد، یەکسان و بێ ستەم و چەوسانەوە. لە پێناو وشیارکردنەوەی ژناندا خەباتی کردووە و ئەوانی بە مافەکانیان ئاشنا کردووە و تێگەیاندوون کە تا چ ئاستێک ژێردەستە و چەوساوەن و کۆیلەی نیزامی پاڵپشتی پیاوسالاری و سەرکوتگەرن. بانگهێشتی کردوون بۆ نێو گۆڕەپانی خەبات و ڕێکی خستوون و وەک پێشمەرگە لە ڕیزەکانیدا و هاوشانی پیاوان جێ کردوونەتەوە و کردنیەتە سەرمەشق و ئولگووی ژنێکی لە ستەم یاغی و جێ ڕێز و پشتیوانی باقی ژنانی هاوچارەنووسیان لە کۆمەڵگەدا و تووی هیوایان لە دڵی بە هەزاران کچ و ژندا چاندووە و ئەوانیش بوێرانە لە دژی زوڵم و ستەم ڕاستاون. پێشمەرگەی کۆمەڵە، جووتیاران و زەحمەتکێشانی دێهاتەکانی لە یەکیەتی جووتیاران و شۆراکانی ئاوایدا ڕێکخستووە. وشیاری کردوونەتەوە و ورەی وەبەرناون بۆ دفاع لە مافەکانیان و بەرەنگاربوونەوەی زوڵم و زۆرداری ئاغا و دەرەبەگ و خاوەن مڵکە گەورەکان، زەوی ئاغاکانی دەست بەسەردا گرتووە لە بەینی گوندنشینە هەژارەکاندا دابەشی کردوون و پارێزگاریشی لێ کردوون. پێشمەرگەی کۆمەڵە کۆڵەکەی بەهێزی بزووتنەوەی شۆڕشگێرانەی خەڵکی کوردستان بووە بۆ دەستەبەرکردنی مافە ڕەوا و پێشێلکراوەکانی و گەیشتن بە ئازادی و دادپەروەری کۆمەڵایەتی. پیرۆز بێت 31 ی جۆزەردان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە.